ئەم هۆڵە بڕیار بوو کە لەلایەن حکوومەتەوە بکرێتەوە، بەڵام لەبەرەوەی کە حکوومەت و شەم قەیرانانە بوو پێی نەکرا، و هەروەها کاک بەشیر مەنوچەر خوا پادەشی خێری باتەوە کە هەڵسابکردنەوەی ئەم هۆڵە بۆ بۆنەکان و وەسەرجەم بۆڵە ئاینی و کۆمەڵایەتیەکان کە ئێمە زۆر سوپاسی دەکەین وەکو خەڵکی گەڕەک و پارێزگاکەمان. بەڕاستی ئەم پارێزگایە زۆر مەحروم کراوە و زۆر پشتگوێ خراوە لەلایەن دەسەڵات و حکوومەتەوە، ئاوری لێنەداوەتە وەکو پێویست. بۆیە ئێمە زۆر سوپاسی کاک بەشیر و هەموو ئەوانەش دەکەین کەوا دەستی هاوکارییان درێژ دەکەن بۆ ئاوادانکردنەوە و جوانکردنی ئەم پارێزگایە. لێراوە زۆر سوپاسی هەموو ئەوانەی تریش دەکەین کەوا کە بەبەردێک هاوکارییان کردو لە دانانی بەردی بناغی هەر پرۆژەیەکی خێریدا.